دێتە گوێم دەنگێ بە سۆز و شیوەن و گریانەوە. ناڵەی دڵمە لە حەسرەت خاکی کوردستانەوە. لانەواز و بێ کەس و مەزڵومە ئێستا قەومی کورد گاه بە دەستی تورکەکان و گاه بە دەست ئێرانەوە گاه بە دەستی تورکەکان و گاه بە دەست ئێرانەوە. ئیسمی ویژدان و عەدالەت بێ موسەممایە و درۆ بۆ سیاسەت ئەم قسەکەم تۆتە سەر لێوانەوە. حاڵی کورد ئێستا بەدەستی تورک و ئێران و عەرەب بێچوە تەیرێکە کەوتۆتە دەستی منداڵانەوە بێچوە تەیرێکە کەوتۆتە دەستی منداڵانەوە.